سەرەتا لە هەموو عایلێکا کێشە و مەشاکیل هەیە و دەنگە دەنگ دروست دەبێ ئیتر ئێمەش وەک عایلەکانی تر دەنگە دەنگێکمان بوو ئەم ئافرەتە ئاسا ڕۆشتەوە بۆ ماڵی باوکی ڕۆشتەوە بۆ ماڵی باوکی و ئیتر تقریبا وتم پێشتر جیا ئاوا جارێکتر ڕۆشت بۆوانێ دوای ڕۆژە چون بە شوێنێ هاتەوانێ ئیتر وتم دەی وازی لێ بەنە با دوو ڕۆژ لە ماڵی باوکی بێت چەندێک ئێوە چەندێکە بە یەکەوەن؟ سێ ساڵە. مناڵتان هەیە؟ بەڵێ کوڕێکمان هەیە. تەمەنی چەندێکە؟ دوو ساڵە. ئیترەوە بوتم دەی با ئا تۆزە مێشکی ئیسراحەت کەوامانە دوای دوسێ ڕۆژ ئەچمەوە بە دوای یان دوای ڕۆژێ ئەچمەوە بە دوایمانە ئیترەوە دوای سێ چوار ڕۆژ هەر تەلەفۆنم بۆ کردن ئەم جوابی نایەوانێ ماڵی شەوان هەرەوی جارێ پەلەمەکە ئیتر دەی دەی وردە وردە فترە بە فترە من لە فترە هەر تەلەفۆن مەکەرە من پێویست ناکە خەڵکی لێکۆکەمەوەیان ئەمانە خۆم ئەچمە هێنمەوانێ و کەی هاتە قەنەعاتۆمانە ئیترەوە بوو هەرایان پەلەمەکە ئیتر لە دوای سێما ماڵی ئێوە ئەیوت پەلەمەکە یا ماڵی ئەوان یاعی من تەلەفۆن بۆ باوکو دایکی ئەکرد ئەیوت پەلەمەکەن جارێ مێرەوە بەدوایە ئیترەوە بوو تقریبان سێ مانگی خیان ئەم هێنان و بردن و تەلەفۆن و تەلەفۆنەکەی نەبردبوو لەگەڵ خۆی نانی برد لای تۆ بوو بەڵێ بەڵێ ئیتر ئەوە بوو ڕۆشتم بە دوایە نەختێ پیاو ماقوڵ و مەلاوشتم برد و بر ڕۆشتم بە دوای وتم بەشکم قسەیەمان نەشکێنێت و بێتەوە لەگەڵمە ئیترەوە بوو قسەی ئەوانی شکان نەهاتەوە لەگەڵمە باشە چی ئەوت ئەویت بە مەرجێک یەمەوە یان ئەویت هەر نایە نا ئەیون من نایەمەوانێ باشە لەسەر چی هەر لەسەر کێشەی خێزانی یانی شتێکی زۆر بەسیتیش بووە شتە بەسیتەکان ئێمز گەورە ئاکرد ئیترەوە بوو تقریبان فترەیەکی پێچوو ئێوارەیشیان براکەی تەلەفۆنی بۆ کردم براکەی تەلەفۆنی بۆ کردم وتی ئەوە نەهاتۆتەوە بۆ ماڵیەوە وتم نەوەڵا وتی لە بەیانیەوە ڕۆشتۆتە دەرەوانە دیار نییە ئیتر منیش گوێم نایەت بەس لای سەعاتێ سەعات و نییە کی پێچوو تەلەفۆنم بۆ براکەی کرد وتم چی بوو وتیان وەڵا هەر دیار نییە نەهاتۆتەوە ئیتر من بۆ ڕۆژە دوای ئەوە یعنی بۆ بەیانەکەی کە هەستام لە خەو دەستم کرد بە دوایە کە بگەڕێم بە دوایە گەڕام ئیتر ئەچوم بۆ کافتریا بۆ مزگەوت ئیتر بۆ دوکانەکان بۆ هەرچی شوێنێک عقلم بیگرتە چون پرسیارمە کرد و ڕسمی پیشانیان ئەوە بوو هەر دەنگی نەبوو کەس نەیەزانی لە شوێ تقریبا مدەی 20 ڕۆژێکی خایەن لە ڕێگەی ناسیاوێکمانەوە کە برادێکی هەبوو ئەو برادری هاوپێی وتم وتی بڕۆ لە فلانە شوێنە و شووی کردوێتەوە ئەو چۆن زانی نازانم منیش زۆر پرسیار کە ئەچووی بۆ شوێنان وتت بۆ شارەکانی تر ڕۆشتوم بەڵێ بەڵێ کە ئەچووی چیت ئەوت مەسەلەن ڕسم و شتت پیشانی ئەو خەڵک ڕسم و پیشانیان تەسکەرەی چی ڕسم و پیشانیان تەسکەرۆشتەکەی پێ بوو بەس ڕسم پیشانیان وت من ئەم ئافرەتە وم بووە ئای چۆنڵی سۆراغی مەکرد هەوڵتان نەدا لە ڕێی ڕاگەیاندن و شتەوە نانا هەر بۆ خۆمان گەڕای باشە هەر خۆتە گەڕای بە تەنیا نانا براکەشی گەڕا براکانی لە یەک کاتا بە یەکەوە گەڕانیان ئەو بەجا ئەو بەجیا من بەجیا ئەوان لەلایەن خۆیانەوە گەڕام منیش لەلایەن خۆمەوە گەڕام ئیترەوە بوو بۆی ئەو برادەرەوانێک کە ناسیاوێکمان ڕەفیقی ناسیاوێکمانە وتی بڕۆ لە فلانە شوێنە و شووی کردوێتەوە کە منیش ڕۆشتم سێرەکەم فعلەن وا بوو لە ماڵێکا بوون کە بینیم ئاوا بووم منیش هیچ قسەیەکم نەکرد هیچم نەوت ڕێک هاتمە دەرەوانێ ڕۆشتم لە ماڵەکە چون پرسیارت کرد بڵێ چیەکەی لێرە ئەمانە کێن؟ پرسیارم کرد ئیتر پیاوەکە وتی ئەمە ژنمە. تۆی ناسیەوە پیاوەکە؟ نازانم نازانم بۆ ئەویان کە ئایا من ئەناسێ یان نا بەس ئیتر کەوەی یەکسەر من هاتمە دەرەوانێ لەبەری هەچیەکم بوویتە لەویا یعنی بوو بە دەنگە دەنگ و شەڕما وتم نابا من هیچ نەڵێم هاتمە بە ژنەکەش نەوت نەدوت هیچ هیچم بە هیچیان نەوت ئەو هیچی نەوت؟ ئەویش هیچی نەوت هەر کە زانیم شتێکی ئاوایە من هاتمە دەور یەکسەر چوم شکاتم کرد چوم شکاتم کرد و ئیترەوە بوو جیران ئەوان. جاری تر ئاوها ڕۆشتووە و نەیاتەوە یان تۆراوە و بێتەوە چۆن چۆنی بووە؟ وازان باسیشم کرد وتم یەک ڕووی جاریان ڕۆشتووە ئەویش لە دوای یەک ڕۆژەوە من چوم بە شوێنیا هاتەوە بۆ ماڵەکەی خۆی دانیشت هیچ کێشێکی نەبوو. سەیرکە بەم ڕۆشتنەی ئەم هیچ پێشتر هیچ گومانێک لە دڵتا نەبوو هیچ شتێکت بەدی نەکردبوو کە مەسەلەن پرسیاری لێ بکەیت ئەها دەلالت لەوە بکا کە ئەمە بۆ شوێنێک ڕۆشتبێت یان نیەتێکی هەبێ گومانکردن چۆن بوو یعنی فترەیەک بوو ئەم بینی تەلەفۆن ئەکا یان ئەوەتا نامە ئەگۆڕێتەوەمانە بەسی تر هەموو ژن و مێردێک لەوانەیە ها گومانیشیاوان بۆ دروست منی زۆر گوێم نایە تەنات بەس ئاخر جاریان تۆزە گومانم لا دروست بوو ئەویشەوە بوو کە ڕسمی ناردەبوو بۆ فەیسبوکێک ڕسمی خۆی بۆ نردبوو لەویا چاتیان کردبوو بەیەکەوانێ. ئیتر چاتەکانیشی سڕی بۆ لە دوای ئەوە. ڕەسمەکانت بینی؟ بەس ئەونەی ڕەسمەکانم بینی دوایی کە ئەوە نەبوو نەمیست یەکسەر بچم لێی وەرگرمەوانێ موبایل و شتی لێ وەرگرم لە دواییە کە سەیری موبایلەکەم کردەوە سێم کە چاتەکان سڕابووانێ. باشە ئەو ڕەس ئەم ڕەسمی بۆ کەسە ناردبوو کەسەش ڕەسمی بۆ ئەم ناردبوو؟ ڕەسمی ئەمم بینی بۆ ئەو ڕۆشتە بوو ئی ئەو کەسە نازانم نەمبینی. باشە ئێستا بە عەقڵی خۆت ئەم کەسەی کە ئێستا زەواجی لەگەڵا کردووە هەمان ئەو کەسەیە کە قسەی لەگەڵا نازانم کردبێ؟ لەبەرەوەی ناوشتی فەرقی هەبوو ناوشتی فەیسبووکەکە لەگەڵ ئەوا زۆری فەرق هەبوو بۆ ئەوان نازانم ئایا ئەوە یان نا. ئیشت چییە تۆ؟ من هەر کاسبم. باشە تەمەنتان نزیکە لە یەکەوە تۆ چەند ساڵی ئەو چەند ساڵە؟ من موالدم 1988 ئەو موالد 1991 بە خۆشەویستی زەواجتان کرد یان بە سوتفە بوو؟ وەڵایی بڵێم چی یعنی ئەم ناسی پێشتر بەس ئەوە بوو بەینوشتمان نەبوو یعنی بڵێم خۆشم خۆشەویستم بوو بێیان شتێ بەس دوور و نزیک ئەم ناسی یعنی ئینمە کرد. باشە ئێستا ئامادەی تۆ جارێکی تر ئەو بێنیتەوە؟ نا نا قەت نە من ئامادەم و نە ئەویش یەتەوە بۆ لای من. باشە ئەی مناڵەکەتان تەمەنی وتت چەندێکە؟ دوو ساڵە. باشە ئەو لای کێ کێ بەخێویەکە؟ ئەو لای دایکمە دایکم بەخێویەکە. خۆ دەیبینی هەموو ڕۆژێ؟ بەڵێ بەڵێ هەموو ڕۆژێ لەگەڵ دایک بەڵێ بەڵێ. باشە چیەکە ئەو مناڵە بۆ دایکی؟ وەڵایی ئەو ناتوانێت قسە بکات جارێ مناڵە بەڵام یعنی پێوەی دیارە کە بیری دایکیەکە یعنی گرۆزی زۆرەکە زۆر ئەگریت زۆر یعنی شەوانە خەبەریە بێتەوانێ یعنی مستەمەڕ بێتاقەتە. مناڵەکەت نەیایە کە ڕۆژ تۆرایان خۆی نییە؟ نا من تەرانەت مناڵەکە کە دوای سێ چوار ڕۆژ کە ئاوا بوو تەلەفۆنم بۆ کردم وتم با مناڵەکەتان بۆ بێنم ئەم مناڵە حاڵی ئاوایەمانە وتیان نەخم مەیهێنە ئیتر دوای سێ مانگەکە یعنی خۆم تەحەمولم نەما من بۆ خۆم زۆر کێشەم نەبوو بێتەوە یان نێتەوە بەڵام بۆ مناڵەکە یعنی زۆرم پەرۆش بوو بۆیە خێرا ڕۆشتم ئەو خەڵکەشم کۆکردەوە بردمەوانێ وتم بەشکم لە بە خاتری مناڵەکە بێتەوانێ بەس ئیتر هەر نەهاتن.